بەڵێ لەگەڵتان بەردەوام ئەبین و لە تەوەری کۆتایی بەرنامەکەی ئەمڕۆمان قساکەین لەسەر ئێتیکی کاری ڕۆژنامەوانی، لەسەر ئەم بابەتە ئەدوێین، مەبەست لەم بابەتە چییە و ئەوەی کە ئەو کارەی کە ڕۆژنامەوان ئەیکات و ئەو ئەنجامەی کە لە کۆتاییا لەسەر تاکەکانی کۆمەڵگا بەجێی ئەهێڵێت ئەبێ چۆن ڕێکبخرێت و هەروەها ئەوەی کە ئەو ئەیکات ئەبێ بە چ شێوەیەک بێت بۆی کە کاریگەری ئەرێنی لەسەر کۆمەڵگا دروست بکات و وا نەکات کە کۆمەڵگا بە ڕێگەیەکی نادروست و نالاڕێیا بڕوات. لەسەر ئەم تەوەرە ئەدوێین بە میواندارێتی زۆر بەڕێز دکتۆر کاروان عەلی مامۆستای زانکۆ. دکتۆر گیان بەخێر بێی زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر دکتۆر سپاس. پێش بەخێر بێی دکتۆر. سەرەتا زۆر سپاس. پێمان بڵێی مەبەست لە ئێتیکی کاری ڕۆژنامەوانی چییە؟ پێناسە زۆر هەیە بۆی، بەڵێ. بەڵام بۆچی جێبەجێکردنی لەوانەیە ئاسان نەبێت؟ دەستتان خۆش بێ بۆ ئەم بڕگە جوانە. بەخێر بێیت. بەیانی ئێوە و بینەرانیش باش. بێگومان باشتر بۆ تۆ. ئیتیک بابەتێکی زۆر زۆر هەستیارە چونکە لە دوای ئیتیک هیچ دامەزراوەیەکی یاسایی یاخود ڕەسمی نییە لێپرسینەوە لێ بکا وەکو ئەو بابەتانە نین کە دژی یاسان لەبەرئەوە ئیتیک وەکو جەنابیشت ئاماژەت پێدا پێناسەی زۆرە بەڵام دیارترینی ئەوەیە کە پەیوەندی بە مۆراڵی ئینسانەوە هەیە پەیوەندی بە مۆراڵی مرۆڤەوە هەیە مۆراڵ ئەوەی کە چ شتێک هەڵەیە چ شتێک ڕاستە بیکەیت چ شتێک باشە چ شتێک خراپە کە دەیکەیت شتی باشە و خراپە یاسای لێپرسینەوە لێ ناکە زۆر جار شتی هەڵە و ڕاستیش ئێمە زۆر جار هەڵە دەکەین بەڵام یاسا نییە مامەلەی لەگەڵ بکات لەبەر ئەوە ئەوانە دەستە خانەی مۆڕاڵەوە پەیوەندی بە خودی مرۆڤەکەوە هەیە. سەبارەت بە مۆڕاڵی میدیایی یاخود با بڵێن ئیتیکی میدیایی کە فراوانترە لە بابەتی مۆڕاڵەکە کۆمەڵە شت دەگرێتەوە کۆمەڵە شت دەگرێتەوە یەکێ لەوانە ڕاستگۆییە لە میدیا هەندێک جار تۆ شتێک بڵاو دەکەیتەوە ڕەنگە هەڵە بێت زانیارەکانی ناوی ساختە بن بەڵام ڕەنگە زیانی نەبێت لەو کاتە تۆ یاسا ناتوانێت مامەلە لەگەڵ بکا بە هەمان شێوە لایەنی ئەوەی کە پێ دەوترێت مەوزوعیەت یاخود بابەتی بوون لە بابەت لە بڵاوکردنەوەی بابەتەکان هەندێک شتێک خزمەت بە کۆمەڵگە دەکات هەندێک شتێک زیانی هەیە هەندێک شتێک کە لایەنگیری پێوە دیارە ئەم بە ئەم ئەم لایەن ئەم بابەتانە بەڕاستی یاسا ناتوانێت مامەلەی لەگەڵ بکات بەڵام پەیوەندی بە خودی کەسەکە هەیەوە خودی بە بابەتی هەستکردن بە بەرپرسیارێتی کەسەکەوە هەیە تا چەند مۆڕاڵی ئەو کەسە گونجاوە لە لە گەیاندنی پەیامەکانی ناو میدیا، لە شێوازی مامەڵەکردنی لەگەڵ ئەو ڕووداوانەی کە لەناو کۆمەڵگا ڕوودەدەن، لەگەڵ ئەو زانیارانەی کە دەیگوازێتەوە و نەقلی دەکات. زۆر جار ئێمە کاتێک با بڵێین شتێک بڵاو دەکرێتەوە ڕەنگە لە ڕووی یاساییەوە کێشە نەبێت، بەڵام لە ڕووی ئیتیکیەوە کێشەی هەیە. هەر لەبەر ئەوەشە لە زۆر کۆمەڵگاکان، لە زۆر لە کیشوەرەکان، بۆ نموونە لە ئەوروپا چەند میساقی شەرەفی ڕۆژنامەنووسان هەیە لە ئەمریکا هەیە لە تەنانەت ئێمە لە کوردستانیش لە یاسای ڕۆژنامەنووسی بەرکار باڵێن کۆمەڵێک لەو ئیتیکانە لەو کۆدانە هاوپێچ کراوە لەگەڵ یاساکە کە پێویستە ڕۆژنامەنووسن پێوەی پابند بێت واتە ئەوەی کە ئیتیک جیا دەکاتەوە لە بابەتی هەڵەی یاسایی ئەوانەی کە دژە یاسان ئەوەن کە بڕگەیەک نییە لە یاسا مامەڵەی لەگەڵ بکە پەیوەستە بە خودی ڕۆژنامەنووسەکەەوە ئێستا ئێوە لەم بەرنامە لەم بەرنمەیەتان دەتوانن کۆمەڵێک شت بکەن کە ڕەنگە ئیتیشتیان نەبێت باشە دوور بێ لە هەندێک لایەنی ئیتیکی بەڵام دژی یاساش نەبێت بەڵام من دڵنیام تەبعەن ڕۆژنامەنووسی بە هەڵوێست ڕۆژنامەنووسی خاوەن هەست بە ویژدان و ئەوانەی کە هەست دەکەن بە لێپرسینەوە زۆر زۆر وریاترن لەوەی کە لایەنە ئیتیکیەکە ڕەچاو بکەن لەوەی کە لایەنە یاسایەکەیان لەبەر چاو بێت. باشە دکتۆر ئێستا میدیای ئێستا بە تایبەت لە هەرێمی کوردستانا میدیاکار ئەوەندەی پەلەی ئەوەیەتی کە ئەم هەواڵە زۆر زوو دەستی پێ بگات و زۆر زوو بگەینێ بە بینەرەکانی و بۆ ئەوەی کە view ێکی زۆری هەبێ بۆی comment ێکی زۆری بۆ بێت بۆی لایکێکی زۆری بۆ بێت ئەوەندە گوێ بە ئیتیک نایات ڕووداوێک ڕوویاوە لە یەکێک لە شارەکانی کوردستانە کوژراوی لێکەوتوەتەوە کوژراو لە دادگایە لە پزیشکی دادا کەسوکارەکەی لەوێن کەسکی پکاکی پەیامنێرەکە ڕاستەخۆ چتە لای کەسوکارەکە ئەوان دڵیان گەرمە ڕەنگە کۆمەڵێک شت بڵێن کە نەگونجاو بێ بۆ ئەو شوێنە بەڵام ڕاستەخۆ مایکە خاتە بەردەستیان ئەمە دژی یاسایە یان ئیتیکی ڕۆژنامەوانیشی تیا نییە؟ لە ڕاستیدا ئەمە تەبعەن نمونەیەکی زۆر زەق و جوانە ئەمە نەک هەر دژی ئیتیکە ئەمە تێکدانی زەوقی مرۆڤایەتی و زەوقی گشتی کۆمەڵە کە ئەمە ناکرێت لە ڕاگەیاندن کار لەسەر ئەم بەیانەیە کە هاتم پێش ئەوەی بگەمە ئێرە سەیرێکی ئەکاونتەکەم کرد بینیم ڤیدیۆیەکی live یان داناوە لە هەندێک لە وێبسایتەکان کە یەکێکە خۆی کوشتووە یعنی کابرا خۆی live ی کردوێتەوە کە خۆی دەکوژێ لە وێبسایتەکان دانراوە لە هەندێک page ی معتەبەریش دانراوە ئەمە ئەکرێ ئەمە دابنرێ ئەمە بەڕاستی ئەمە شتێکی زۆر زۆر هەڵەیە قێزەونە دەڵان من خۆم سەیرم نەکرد یعنی چونکە دەزانم ئەگەر سەیری ئەمە بکەیت تۆ. ڕۆژەکە لێ تێک دەچێت ڕەنگە چەند ڕۆژێک لێ تێک چێ زەوقی زەوقت تێک دەچێ بیرکردنەوەت دەشڵەژێ ئارامیت نامێنێ کاریگەری لەسەر تۆ لەسەر ئەوانەی دەوروبەرشت دەکات هەندێک جار ئەمە دەستا و دەست دەکات دەگێڕدرێتەوە باس دەکرێت کە ئەمە دەبێتە هۆی لە دواجاردا دەبێتە هۆی ئەوەی کە زەوقی گشتی تێکدا ئێمە بابەتی پەلەکردن سەردەمەکە سەردەمی باڵێن خێراییە لە ئەنجامدانی کاری ڕۆژنامەنووسی بەڵام ئەمە وامان لێ دەکات ئەمە هەندێک جار بکەوینە هەڵەوە هەر بە دوور نەڕۆین لەم لەم سێ هەفتەیە کە لە بانگەشەی هەڵبژاردنەوە چەندین هەڵەی لەو جۆرە بووە کە بەهۆی پەلەپەلکردن لە بڵاوکردنەوەی بابەتەکان و ڕەچاو نەکردنی لایەنی بەرامبەر و سەرجەم لایەنەکان یان تۆ هەندێک جار قسەی کەسێک بڵاو دەکرێت یەکێک لە ناو ڕووداوێکە تەنها یەک یەک لایەن ڕووداوەکەی بینیوە و یان زانیاری لایە ئەی تۆ لایەنەکانی تۆ چۆن دەبێت فەرامۆش بکەی ئاخر ئەمە هەموو ڕووداوێک چەند لایەنێک پەیوەندیدارن بەم ڕووداوە لەبەرئەوە تۆ وەکو لایەنگیری دەبێت دوورکەویتەوە لەوە ئەمانەشمان بینی لەلایەن هەندێک لە ڕۆژنامەنووسانەوە بەداخەوە یان ڕۆژنامەنووسی هاوڵاتیش نەبوون ڕۆژنامەنووسی ئاسایین کە لە موئەسەساتی ڕاگەیاندنی موعتەبەر ئەوانەی کە ناسراون کاریان کردووە، کەچی لەم هەڵە و کەموکورتیانە بێبەری نەبوون کە پێشێلی لایەنە ئیتیکی کاری ڕۆژنامەنووسیان بوو. ڕۆژنامەنووس لە هەندێک قۆناغ، بە تایبەتی ئەم ئەگەر باسی ئەم بانگەشە هەڵبژاردنەکە بکەین، ئەرکەکانی و ویژدانی و هەستکردنی بە لێپرسراوێتیەوە زۆر زۆر پیرۆزتر و گەورەتر و قورستر دەبێت لە کاتی ئاسایی، چونکە کۆمەڵگاکەت کۆمەڵگاکەت هەستیاری زیاتر دەبێت بۆ ڕووداوەکان، کۆمەڵگاکەت چاوی کراوەتر دەبێت، زیاتر گوێگرە، ڕووداوەکان زیاتر دەبینێت، لەبەرئەوە کە تۆ کە شتێ بە هەڵە دەکەیت ئەمە کاریگەری زیاتر لەسەر خەڵک دەبینێت، قۆناغەکە خۆی هەستیارە، باشە کە تۆش بێیت بە نائیتیکانە مامەڵە لەگەڵ ڕووداو، لەگەڵ گواستنەوەی زانیاری و. پێش لێکۆڵینەوەی پۆلیس، پێش دادگا، تۆ پێش ڕووداوەکە ئەکەویت. بەڵێ ئەمە یەکێکە لەو هەڵانە، ئەمەیان لە ڕاستیدا هەم ئیتیکی و هەم لایەنی یاساییشە، چونکە بەپێی یاساش دیاری کراوە کە تۆ نابێت مامەڵە لەگەڵ ئەو ڕووداوانە بکەیت کە لە مەحکەمان یاخود کارەساتێکە و پۆلیس خەریکی لێکۆڵینەوەیە باشە لەبەرەوەی ئێمە وەکو ڕۆژنامەنووس وەکو میدیاکار لە قۆناغە هەستیارەکاندا بەڕاستی دەبێت زۆر زۆر وریاتر بین لە مامەڵەکردن لەگەڵ هەموو ئەو زانیاری و ڕووداوانەی کە بڵاو دەکرێنەوە بەڵام بەداخەوە بەداخەوە هەڵە و کەموکوڕیمان زۆر بینەوە ماوەی ڕابردووە دڵنیاشین کە هەڵە و کەموکوڕی بە تایبەتی ئێستا ئێمە بەدەر لە ڕۆژنامەنووس خەڵک سۆشیال میدیا کە میدیای خەڵکە خەڵک میدیا بەکاردێنێ باشە دکتۆر دواترینە سەر میدیای خەڵک کە خەڵک بەکاری هێنێ بەڵام یەک شتی تر هەیە ئێستا من ئەگەر وەکو پەیامنێرێک وەکو ڕۆژنامەنووسێک هەڵەیەک بکەم ئەگەر یاسا لە من بپرسێتەوە باشە ئەمە ئەگەرە باشە ئەگەر لە من پرسێتەوە بڵێ ئەمەت بۆ کرد ئەمە ئیتیکی ڕۆژنەمەوانی نییە، ئەمە لادانە لە یاسا، ئەڵێم ئەی میدیاکەی تەنیشتم بۆ کردی؟ بەڵێ ڕێک ئەوەیە، ئێمە ئەوەی کە باس باسی یاسای ڕاگەیاندن دەکەین و باسی ئیتیکەکە دەکەین، ئێمە کێشەمان هەیە لەوەی کە یاسا لە وڵاتەکەی ئێمە بە یەک چاو وەکو یەک بە گوێرەی یەک یاسا بە گوێرەی یەک بڕگەی یاسایی جێبەجێ ناکرێت. ڕەنگە تۆ بەیانی هەڵەیەک بکەیت، لە شوێنێک داواکاری با بڵێن داواکاری گشتیە یاخود داواکاریەک لەسەر تۆمار دەکرێت بە شێوازێک بەش لە شێوازەکان مامەڵە لەگەڵ بکرێت کە ڕەنگە لە شوێنێشتر بەجیا بێت واتە دووفاقی هەیە لە مامەڵەکردن لەگەڵ بڕگەکانی یاسا دووفاقی هەیە لەگەڵ لە مامەڵەکردن لەگەڵ ڕۆژنامەنووسەکانی هەندێک لە کەناڵەکان هەندێک لە شوێنەکان ئێمە کێشەی یاسامان هەیە کێشەی جێبەجێکردنی یاسامان هەیە لەبەرەوشە زۆر جار ئێمە لە هەندێک لە دادگاکان لە کوردستان با بڵێن شارەزا دانراوە بۆ چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ ئەو کەموکوڕیە یاسایانەی کە دێنە بەردەست دادگاکان. ئینجا ئەمە قسەی جەنابیشت هەر ئەمانایە دەگەنێ لایەنی سیاسی کە تۆ بۆ ئەم کەناڵە وای کردو مامەڵێ ینی بەدواداچوونی بۆ ناکرێت بەڵام بۆ لەگەڵ ئێمە بەدوادەچن ئەمە لایەنی سیاسیش بەڕاستی ڕۆڵی هەیە لە بابەتی مامەڵەکردن لەگەڵ ئەو کێشە یاسایانەی کە لە بواری ڕاگەیاندندا دروست دەبن. زۆر باشە دکتۆر ئێستا بەڕێزت باسی ئەوەت کرد بۆ نمونە هەر ئەو ڤیدیۆیەی کە ئاماژەت بۆ کرد بەداخەوە لە هەندێک لە سایتەکانیش ئەبینین بڵاو کراوەتەوە کەسێکە لەبەردەم کامێرای خۆی ئەکوژێت چەنەها ڤیدیۆی تر چەنەها باسکردنی توندوتیژی لە هەواڵەکانە ئا ئەمانە باست کرد وتت ڕۆژەکە و جەوەکە لە کەسەکان تێکەدا بەڵام لەوانەیە زۆر کاریگەری درێژخایەنتر بەجێ بهێڵێ لە ڕووە زانستیەکەوە بەڕێزت چۆن باسی ئەم کاریگەریە ناکەی؟ ئەمە بەڕاستی بابەتێکی زۆر زۆر گرینگە ئێمە زۆر جار هەندێک خەڵک لە خێزانەکانمان لە بنەما باڵێن لەوانەی کە دیان ناسین زۆر ئامۆژگاریان دەکەین بەتایبەتی ئەوانەی کە لە تەمەنێکی دیاریکراون نەخۆشی شەکریان هەیە نەخۆشی پەستانی خوێنیان هەیە نەخۆشی خەمۆکیان هەیە دوورکەونەوە لە سیرکردنی هەر بابەتێکی هەر ناوەرۆکی میدیایی لە تەلەڤیزیۆن بێت لە ڕادیۆ بێت لە ڕۆژنامە بێت لە سۆشیال میدیا بێت کە دەبێتە مایەی بێتاقەتبوونی چونکە. ئەگەر شەکرەی نەبێت بە بە درێژخایەن ئەمە ئەمە توێژینەوەی زانستی لەسەر کراوە یانی ئەمە ئێستا لە گوگڵ سەیری کە بزانە چەندی توێژینەوە ئەمە لە 2010 ەوە ئەم بابەتانە زۆر بڵبڵاون لەسەر تەلەڤیزیۆن ئیش کراوە کە چۆن دەبێتە هۆی دروستکردنی ئەم ئەم دۆخە نالەبارە تەندروستیە و دەروونیە لەسەر خەڵک ئەگەر تۆ بێ بەردەوام سەیری بکەیت لە سەردەمی داعش توێژینەوە لەسەر بابەتانە کراوە کە چۆن ئەو سەردەمەی کە خۆتان دەزانن لە سۆشیال میدیا داعش دەستێکی باڵای هەبوو لە ترساندن و تۆقاندنی خەڵک هەر بەمەوە بەمەش لە ماوەیەکی دیاریکراودا زۆر شوێنی داگیر کرد و خەڵکی دەترسان ئەمە توێژینەوەی زۆر لەسەر کراوە کە چۆن ئەم بابەتانە ئەو ناوەڕۆکە میدیایانەی کە داعش بڵاوی دەکردەوە کاریگەری نێگەتیڤی لەسەر لایەنی دەروونی و تەندروستی و بیرکردنەوەی خەڵک هەبووە. تووشی خەمۆکی دەکا، تووشی فشاری خوێن دەکا، تووشی شەکرە، تووشی هەندێک لایەنی تر دەکا کە پەیوەندی بە بیرکردنەوەی مرۆڤەوە هەیە، ڕەشبینی و ئەوانەیە کە باڵێن لایەنە پزیشکیەکان و لایەنی کۆمەڵایەت ئەوەی کە دەروونناسی ئیشان لەسەر کردووە دکتۆر سەیرکردنی ئەم هەموو هەواڵە توند و تیژیە ئەم هەموو هەواڵە ناسەقامگیرە ئەمڕۆ ئەڵێ بۆ نمونە مووچە هات بەیانی ئەڵێ مووچە نا بەڕاستی وا ناکا ناسەقامگیری توند و تیژی ئەوەنەی تر خۆی زیاد بکات؟ ئەمە لەسەر تاکەکە دروست دەبێت ئەمە ڕەنگ دەداتەوە لەسەر چی لەسەر خێزان لە خێزان دەچێتە کۆڵان لە کۆڵان و شەقامەکان لەسەر گەڕەک و شار و وڵات ئێستا سەیر کە ئێمە لەم ئەم ماوەی ڕابردوو بزانە چەند هەواڵی ناخۆش بڵاو کراوەتەوە شتی زۆر ناخۆش بڵاو دەکرێتەوە بە ناوی ئەوەی کە کەم و کوڕیەکانی لایەنی بەرامبەر بڵاو باڵێن دەردەخیت شتی زۆر زۆر ناخۆش بڵاو کراوە لە لە عدالەتیە لە گەندەڵیە لە تۆقانی خەڵکە لە باڵێن پێشێلکردنی یاسایە، بەس بەهەدەردانی سامانی وڵاتە، ئەمانە ڕاستە شتی گشتین، خەمی گشتین، باشە ئەوەی کە پێ دەڵێ هەمی عامە، بەڵام هەمووی کاریگەری نێگەتیفی لەسەر خەڵک هەیە. باشە وەرە خۆت خۆت ڕۆژانە سەیری ئەم بابەتانە بکە بزانە چیمان بەسەر دەکە ئێمە ڕەنگە لە هەندێک لە توێژەکانی کۆمەڵگان وریاتر بین لە مامەڵەکردن لەگەڵ دەقی میدیا بەڵام کاریگەری نەرێنی لەسەر ئێمەمانانیش هەیە لەبەر ئەوەی دوو سێ شت هەیە یەکیان ئەرکی بەڕاستی ئەرکی کەناڵەکانی میدیایە بزانن لە چ کاتێک چ جۆرە ناوەرۆکێکی میدیایی خۆ دەقێکی میدیایی بڵاو دەکەنەوە و چۆنیش بێ دەقەکە یان تۆ ناکرێ ئێستا ئەو نمونەی کە باسم کرد کابرا خۆی کوشتوە پێی وەکو خۆی داینێتەوە و تا لەحزەی خۆ کوشتنەکە بڵاوی کەیتەوە باشە ئینجا ئەمە لەسەر کەناڵەکانی میدیایە کەناڵی میدیا خۆی نابێ ڕێک بدات ئەمە کە دەگرێت دەکەوێتە سەر هەم سیاسەتی کەناڵەکە هەم خودی هەستکردن بە بەرپرسیارەتی لەلایەن ڕۆژنامەنووسەکانی ناو دامەزراوە ڕاگەیاندەکە ئینجا خۆی لەسەر با بڵێن لەسەر خاڵیش لەوەیە کە لەسەر کەسەکە خۆی وەستاوە کە سەیری ئەم شتانە نەکا خۆی بە دوور بگرێت لەم شتانە هەندێک جار بڕوا بکەن هەندێک جار بابەتی یاریکردن هەیە ئەم دوو گۆڵیانەی کە خولەکانی ئەوروپا و وڵاتانی ئەوروپا هەیە ئەمە پێتان وایە زۆر بە ئاسانی بەسەر وەرگردا تێدەپەڕێ؟ نەخێر، ئەمەش کاریگەری نێگەتیفی لەسەر خەڵک هەیە. ئێستا خەڵک وای لێ هاتووە لە هەندێک شوێن دەڵێ من بەس سەیری ئەنجامەکە دەکەم. لەبەر چی؟ لەبەرئەوە دەزانێ لە لایەنی دەروونییەوە قورسییەک دروست دەبێت، ماندووبوونێکی زۆر زۆر دروست دەبێت، لەبەرئەوە دەڵێ من بەس نەتیجەکەم دەوێت. کەواتە بۆ خۆم خەمەوە با بەڵێ. سەیری کۆتایەکەی کەم و تەواو. تووشی چەندین هەڵبەز و دابەزی دەروونی و فشاری خوێن و هەڵچوون هەڵچوون دەبێت لە کاتی سەیرکردنی یاریەکە لەبەر ئێستا خەڵکێک وای لێ هاتووە تەنانەت لە سەیرکردنی یاری دەڵێ من سەیری ئەنجامەکە دەکەم خەڵکە وای لێ هاتووە لە بابەتی هەڵبژاردن و حەملەی هەڵبژاردنیش وای لێ هاتووە دەڵێ من سەیری دوایی کە دایان ناوە فەقەرات فەقەرات سەیری قسەکان دەکەم بۆی نەچمە ناو دیتێڵەکەوە لەبەرئەوە ئێستا خەڵک خۆی دەبێ وشیار بێت کە چۆن ئەو دەقانە وەردەگرێت کە نابێتە مایەی تێکدانی لایەنی بیرکردنەوە و با بڵێین ئەوەی کە تووشی ڕەشبینی و خەمۆکی دەکات یاخود لایەنی نەرێنییە لەسەر تەندروستیەکەی. باشە دکتۆر میدیا لە هەرێمی کوردستان بە گشتی ئێستا بەڕاستی بەرهەمی هەیە بەرهەمی میدیایی هەیە یان تەنیا لە بازنەیەکە هەموو میدیاکان ئەخولێنەوە؟ وەڵاهی من بەرهەمی هەیە بەڕاستی ناکرێت بەرهەمی هەیە بڵێن بەرهەمی نییە ناکرێت نکۆڵی لەو توانا و پێشکەوتنە بکەین کە لە میدیا لە کوردستانە هەیە بەڵام کێشەمان لە ناوەرۆکەکە هەیە لە ئاراستەی ناوەرۆکەکەیە لە ڕووی تەکنیکەوە زۆر پێشکەوتوین ئێمە ئەوەی ئێمە ئەوەی لە کوردستان دەکرێت ڕەنگە شان بدا لە شانی هەندێک لە وڵاتانی دەوروبەرە لە هەندێک قۆناغ لە وڵاتانی تری ئەوروپا بەڵام کێشەمان لە مەبەست و ئامانجی ئەو ناوەرۆکە میدیایەیە کە بەرهەم دەهێنرێت. مەبەستم لە ناوەرۆکی با بڵێین لایەنە سیاسیەک ئەو بازرگانیەکە نییە، بەڵام ئەوەی کە مەبەستمانە زیاتر کۆمەڵایەتی و سیاسیە کە ئەمانە زۆر جار بێ ڕەچاوکردنی دەرهاویشتەکانی کە چۆن کاریگەری نێگەتیڤ یاخود نەرێنی دەبێت لەسەر کۆمەڵگە بە شێوەیەکی گشتی دکتۆر ئەمە هۆکارەکەی چیە؟ بەرهەم لەبەر ئەوەیە دەهێنرێت. کە بە ئەنقەست. هەوڵەدرێت ئا ئەمە بڕوا لەناو خەڵکا یان نا لەوانەیە ئاگاهیەک لە پشتیەوە نەبێ. وەڵاهی ئەموی بە ئاگایی دەکرێ. تەسەور ناکەم ئێستا کۆمەڵگەی کوردی هەم میدیاکارەکان هەم ئەو هاوڵاتیانەی ئەو خەڵکەی کە سۆشیال میدیا بەکاردێنن و کاران لەسەر ناو پلاتفۆرمەکانی سۆشیال میدیا لە نەزانیەوە بیکەن. ئێستا ئەم کورد لەناو کورد لەناو زۆربەی کۆمەڵگاکانی جیهان ئەوانەی کە دەیان ساڵە ئینتەرنێت بەکاردێنن و بەشدارن لە سۆشیال میدیا ئەم قۆناغەیان تێپەڕاندووە کە بڵێن ئێستا ئێمە نائاگاین، نائاگاین لەوەی کە با بڵێن دەقێکی میدیایی share دەکەین یان خۆمان دروستی دەکەین بەتوان بیرمان نەچێت تاک ئێستا خۆی بەرهەمهێنەری دەقی میدیاییە چونکە ئێمە سۆشیال میدیامان لەبەردەستە هەرێکە و کەناڵێکی میدیاییمان لەبەردەستە ئەوەندە پلاتفۆرمی ترمان ئەوەندە ئەپلیکەیشنی ترمان لەبەردەستە کە بتوانین بە شێوەیەکی ئاسان دەقی ڤیدیۆیی و وێنەیی و گرافیک دیزاین بکەین و ئەم ئەم بابەتانە ئەگەر ئەگەر حەز و خولیامان هەبێت باشە لەبەرئەوە ئێمە ئێستا توانین هەموو ئەو شتانە بکەین لەبەرئەوە کاتێک کە ئەم دەقە میدیایانە بەکاردێنین یاخود بەرهەمیان دێنین و بڵاویان دەکەینەوە بە دڵنیاییەوە ئەگەر شارەزاییمان لەوە هەبێت چۆن بەکاری دێنین و چۆن بڵاوی دەکەینەوە دڵنیاش بە لەوەی کە مەبەستەکانیشمان دەزانین بۆچی بڵاوی دەکەینەوە لەبەرئەوە من پێم وایە کە لە کۆمەڵگەی کوردی ئێستا زۆربەی خەڵک بە مەبەست مەبەستێکی هەیە لە شێرکردن لە بڵاوکردنەوەی دەقێکی میدیایی لە بەرهەمهێنانی دەقێکی میدیایی، تەنانەت لە کۆمێنتدان و لە دانانی ئیمۆجی لەسەر ئەو پۆست و بابەتانەی تر کە بڵاو دەکرێنەوە. ئێمە ئێستا کۆمێنت دەنووسرێت لەسەر هەندێک لە پۆستەکان، کۆمێنتەکان هەندێک جار ئیمۆجییەکی زۆری بۆ دەچێت یاخود وەڵامی زۆری دەدرێتەوە ئەوانە. لەبەر چی؟ ئەوە نیشانەی وشیاری خەڵکە. خەڵک ئێستا وشیارتر بۆتەوە لە جاران لە بەکارهێنانی پلاتفۆرمەکانی میدیای خەڵک یاخود سۆشیال میدیا. باشە دکتۆر ئەگەر بە کورتی پێمان بڵێی بەڕێزت باست کرد یاسا لەوانەیە زۆر وەکو خۆی ڕۆڵی نەبینیبێت بۆ ڕێکخستنی ئەوەی کە ئێستا لە بواری ڕۆژنامەوانیا هەیە لە هەرێمی کوردستان بەڕێزت وەکو کەسێکی زانکۆیی پێمان بڵێیت ئەبێت چی بکرێت بۆ ڕێکخستنی ئا ئەمەی کە ئێستا لە بواری ڕۆژنامەوانی لە هەرێمی کوردستان هەیە تەنیا یاسا پێی ئەکرێت یان هەوڵی تریش پێویستەکا؟ وەڵا یاسا لە هەموان کەم تواناترە لە بواری ڕۆژنامەنووسی لە هەرێ لە کوردستان لەبەر چی لە هەمووان کەم تواناترە یاخود لە هەمووان کەمتر کاریگەرترە لەبەر چی لەبەر ئێستا میدیا لە دەست نوخبە دەرچووە ئێستا میدیا کەناڵەکانی میدیا لە دەست خەڵکە یەکێ لە زاناکان وابزانام یۆکا بێنکلەرە باسی ئەوە دەکات دەڵێ ئێستا سۆشیال میدیا و ئینتەرنێت وای کردووە کە میدیا لە دەست خاوەن بڕیارەکان و نوخبە و خاوەن کەناڵەکانی میدیا دەربێت ئێستا کەوتۆتە دەست خەڵک لەبەر تۆ یاسا ناتوانێت لەگەڵ هەموو خەڵک یعنی تۆ ئێستا لە 6 میلیۆن و 7 میلیۆن هاوڵاتی کوردستان ڕەنگە نیۆمان بەکارهێنەری پلاتفۆرمەکانی سۆشیال میدیا بینی یعنی تۆ ئەگەر بابێت سەدا دەی ئەو خەڵکە مامەڵ بە هەڵە ئیش بکا و دژی ئەو بابەتانی کە بڵاوی دەکەن و دژە یاسا بێ ئایا یاسا دەتوانێت بێ لەگەڵ هەموو ئەم خەڵکە مامەڵە بکات؟ بێگومان نا. بەڵام هەنێک دەنگ بەهێزترە بێگومان دکتۆر. زۆر تەواوە، بەڵام من مەبەستم ئەوەیە کە کاریگەری کەمترە لە کۆمەڵی شتی تر کە ئێستا باسیان دەکەم. یەکیان ئەوەیە کە وشیارکردنەوەی خەڵک، ئەم بەرنامانەی بەڕێزتان و بڕگانەی کە ئێستا قسەی لەسەر دەکرێت زۆر زۆر گرنگە بۆ وشیارکردنەوەی هەم خەڵکە هەم ڕۆژنامەنووسەکانە. کاکە ڕۆژنامەنووسیش لەبەوەی کە دەچێتە ناو کونجێکی یاخود قوڵایی ئیشکردنەوە هەندێک جار بیری دەچێتەوە کە مەهامە ڕەئیسیەکەی چیە؟ بەتایبەتی ئێستا لەم بارودۆخە سیاسیە ئێستا کە خەڵک لە حەملەی ئینتخاباتە هەندێک جار ئێمە بیرمان دەچێتەوە وەکو کاری میدیاکار وەکو ڕۆژنامەنووس بیرمان دەچێتەوە کە کۆمەڵێک ئەرکمان لەسەر شانە بەدەر لەوەی کە بانگەشە بکەین بۆ ئەو لایەنەی کە ئێمە بە دڵمانە ئەو ئەو لیستەی کە ئێمە ئیشی بۆ دەکەین بیرمان دەچێتەوە لەبەرئەوەی کە پرۆگرامێکی وا دەبێت زۆر زۆر گرینگە باسی ئەم شتانە دەکرێت باسی ئەم شتانە بکرێت و خەڵک وشیار ڕۆژنامەنووس وشیار بکرێت و ئینسان خەڵکیش وشیار بکرێتەوە لەوەی کە چ دەقێک وەربگرن، چۆن مامەڵە لەگەڵ دەقەکان بکەن. باشە خۆ ئەمە تەنها لەسەر ڕۆژنامەنووس نییە، لەسەر خەڵکیشە. لە پاڵ ئەوە بابەتی موئەسەساتی پەروەردەمان هەیە ئێمە مەکتەبەکان هەیە، ناوەندەکانی خوێندنی باڵا هەیە، باڵێن ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی هەیە کە ئەمانە هەموویان بەیەکەوە ڕۆڵیان هەیە لە وشیارکردنەوەی خەڵک، لە وشارکردنەوەی ڕۆژنامەنووسان، لەمانەش گرنگتر خودی موئەسەساتەکانی ڕاگەیاندن یاخود دامەزراوەکانی ڕاگەیاندن، دامەزراوەی ڕاگەیاندن، دامەزراوەی سەنگین مەبەستمە ئەوانەی کە پێی دەوترێ mainstream media کەناڵەکان یاخود کەناڵەکانی دامەزراوە کە وێبسایتیان هەیە، سۆشیال میدیایان هەیە، ڕەنگە ڕادیۆیان هەبێ، ڕەنگە چەندین دق و پۆپی لێ بێتەوە. ئەمانە ئەگەر خۆیان ڕێگە نەدەن بە ڕۆژنامەنووسەکانیان پێشێلی ئیتیکەکانی کاری ڕاگەیاندن بکەن، ئامۆژگاریان بکەن و بەدواداچوونیان بکەن کە دەبێت پابەند بن بەو ئیتیکانەی کە کاری ڕۆژنامەنووسی کە دەبێتە مایەی پاراستنی ئارامی دەروونی خەڵک، پاراستنی تەندروستی خەڵک، پاراستنی ئارامی و ئاسایشی کۆمەڵگاکەمان و باری ئابووری وڵاتەکەمان و هێمنی و. باشە بەرقەراری ئاسایشی وڵاتەکەمان دەستەبەر دەکا، ئەگەر ئەو کەناڵانە ئەوە نەکەن ئەوە بە دڵنیاییەوە تۆ نەیکەیت و ئەم نەیکات و ئەوی نەکات ئاژاوە و ژاوەژاوێکی زۆر دروست دەبێت لە کۆمەڵگاکەت کە خوا نەخواستە خوا نەخواستە ئەمە ببێ وڵاتەکەمان بەرەو کەنارێکی زۆر زۆر مەترسیدار دەبات. باشە لەبەرئەوە بەرپرسیارێتی خودی کەناڵەکانە بەڵام ئێمە وەکو وتمان سۆشیال میدیا هەمان ئەو کەناڵانە ڕەنگە هەبن کە چەندین page و account ی سێبەریشیان هەبێت کە کەمتر بەرپرسیارانە مامەڵە دەکەن و لەوێ جێ بە هیچ شتێک نادەن بەڵام ڕەنگە لە کەناڵ با بڵێن پلتفۆرمە ڕسمیەکانیان زیاتر ڕەچاوی هەم ئەتیک بکەن هەم یاساکان بکەن شتەکە تۆزێک ئاڵۆزە بەڵام دڵنیاتان دەکەمەوە کە بابەتی وشیارکردنەوە، بیرهێنانەوەی ئیتیکەکانە، بیرهینانەوەی پابەندبوونە بە بنەماکانی کاری ڕاگەیاندن زۆر زۆر کاریگەرترە لەوەی کە ئێمە بە هەر پەنا بۆ بە یاسا بەرین بۆ هەموو شتێک یاخود یاسا دانێن بۆ مامەڵەکردن لەگەڵ هەموو پلاتفۆرمێک یاخود هەموو جۆرێکی کەناڵەکانی میدیا. دەست خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت زۆر خۆشحاڵ بووین.